تایبەت با ڕۆژی 25 نۆڤەمبەر و ڕۆژی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبەش نان لە ئازانکۆی کۆیە سیمینارێک بەڕێوە دەچێت. تایبەت بە وەرگرتنی زانیاریەکان لەسەر سیمینارەکە هەژار ڕەشید پەیامنێریکە هێنێن ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت. هەژار سڵاو دەبێم کاتت باش فەرموو. مەلە سلاوتۆ لە بینەرانی کێنێنیش ئەمڕۆ ڕۆژی 25 مانگ دژی توند و تیژی ئافرەتان زانکۆی کۆیە قۆناغی چوارەمی بەشی یاسا هەڵساون بە سیمینارێک بۆ ڕەهەندە جیاوازەکانی جێچەڵی سێکسی و ئەو ڕەهەندانە چین کە دژی ئافرەتان و دژی توند و تیژی ئافرەتان دەبنەوە. و من بۆ زانیاری زیاتر بۆ وردەکاری لەسەر ئەم سیمینارە مامۆستا ئارەزوو نەستانە یەکێک لە بەشداربووانی ئەم سیمینارم لەگەڵ مامۆستا. پێمان بڵێ بۆچی ئەم سیمینارە ئەو ناونیشانەتان هەڵبژاردووە؟ سڵاو لە بەڕێست و بنەرانی کێنێنیش. بابەتەکەی ئەمڕۆ بە بۆنی 25 نۆڤەمبەر خوێندکاران پێیان خۆش بوو چالاکی بکەن بۆ بۆنایە بەهۆی ئەوەی کە ئەم ڕۆژەش ڕۆژێکی دەستنیشانکراوە لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانە. خوێندکارەکان بابەتی گێچەڵی سێکسیان وەکو بابەتێک هەڵبژاردووە، پاشان کۆمەڵێک بابەتی دیکەشیان هاوبەش کردووە لەگەڵ ئەو بابەتە. سیمینارەکان لە ناوی ڕەهەندەکانی بەرەنگاربوونەوەی توند و تیژیە دژی ژنان، شێوازەکانی توند و تیژی بەنسبە ژنان زۆر و جۆرە و جۆرە، بەڵام ئەواندایان هەیە لە ڕوانگەی قانونیەوە باس لەوە بکەن. سەرەتا باسکردن سەبارەت بەوەی کە ڕۆڵی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان وەکو ڕێکخراوێکی دیار لەسەر ئاستی نێودەوڵەتی چ بۆ ئەوەی کە بەرەنگاری توند و تیژی ببنەوە یان شێوازەکانی توند و تیژی لە جیهاندا کەم بکەنەوە. بۆ پاشان پشتبەست بە یاسای داخلی بەتایبەتی یاسای عێراقی بە چ شێوازێک بەرەنگاری توند و تیژی دەبنەوە یان هەر کەسێکێکە بەرەنگاری توند و تیژی ڕووبەڕوو ببێتەوە بە چ شێوازێک دەتوانێت دیفاع لە خۆی بکات یان بە چ شێوازێک دەتوانێت خۆی بپارێزێ. و هەروەها بەشێکی دیکە کاریگەرترین مەسەلە لە توند و تیژیدا ئەو کاریگەریەیە کە دایدنی لەسەر دەرونی کەسەکان. یەکێک لە خوێندکارەکان باس دەکات لەسەر ئەوەی کە توند و تیژی چ کاریگەریەکی ترسناک دادنی لەسەر دەرونی کەسەکان و کە چەندە تاثیرگوزار دەبێت لەوەی کە لە کەسایەتی خۆی لەدەست بدات نەتوانێت کەسێکی تاثیرگوزار بێت، چەندە کاریگەری لە کەسایەتی دەکات. ئەوش بەشێکی دیکە لە سیمینارەکەیە کە خوێندکارێکی بەشی دەروونناسی بەشدار بوو لەگەڵیان. چەند زۆری جێچەڵی سێکسی هەیە؟ جۆرەکانی چین؟ شێوازەکانی گێچەڵی سێکسی زۆرە، جۆرە و جۆرە. ئەوە بە پێی هەر کۆمەڵگایەک و بە پێی هەر شوێنێک دەگۆڕێ لە ئەگەر نا باشووری کوردستان ئاماژە پێ بدەین ڕێم بێ گێچەڵی سێکسی ئەو شێوازەی کە لە نێوزانکۆ دەکرێت جیاواز بێت لەو شێوازەی کە لە ناو بازاری لە شوێنێکی دیکە دەکرێت. ئەو ڕاپرسیکەوان ئەنجامیانداوە، ڕاپرسیەکان لە نێو کەمپی زانکۆدا ئەنجامداوە لەگەڵ بەشێک لە خوێندکاران و هەروها بەشێک لە فەرمانبەران. شێوازەکانی زۆرە بە چەند شێوازی جۆرە و جۆر ئەنجام دەدرێت و ئەوان لە نەتیجەی ڕاپرسیەکەدا گەیشتنەوەی کە بە چ شێوازێک و بە چۆن بۆ بە چۆن ئەنجام دراوە، بەرامبەر بەشی ئەنجام دراوە. یاسایانە چین کە باز لە جێچەڵی سێکسی دەکەن؟ خۆی بەنسبەت بڵین دەوڵەتی عێراقەوە کۆمەڵێک یاسامان هەیە، دەتوانین بڵین کۆمەڵێک دەق هەیە لە ناو یاسایەکاندا چ لە یاسای سزادانی عێراقیدا بێ بۆ هەر کەسێک کە هەر کردارێکی نابەجێ ئەنجام بدات ئەوە لێپێچینەوەی یاسایی هەیە. هەروەها یاسای بەرەنگاربوونەوەی توند و تیژی خێزانیمان هەیە لە هەرێمی کوردستان کە وژ یاسایەکی گرنگە دەرچووە. بەڵام خۆی لێرەدا مەسەلە بوونی یاسا گرنگ نییە بەقەدر ئەوەی کە بوونی ئاستی ڕۆشنبیری تاکەکانە. گرنگ ئەوەیە کە تاکەکان ئەگەر ڕوبەڕووی توند و تیژی دەبنەوە بتوانن دیفاع لە خۆیان بکەن، بتوانن پەنا بۆ یاسا ببن. کێشەی گەورەی وڵاتانی ڕۆژهەڵاتی نێوەڕاست و وڵاتانی ئێمەش بەتایبەتی کێشە گەورەکە ئەوەیە توند و تیژی بوونی هەیە، یاسا بوونی هەیە، بەڵام خەڵکەکان توند و تیژیەکە دەشارنەوە بەتایبەتی هەندێک شێوازی توند و تیژی وەکو حاڵەتی گێچەڵی سێکسی کە کەمتر باس دەکرێ و قوربانیەکانی باسی لێوە ناکەن. ئەم جۆرە سیمینارانە تاسان کاریگەری دەبێت لەسەر کەمکردنەوەی توند و تیژی دژی ئافرەتان؟ خۆی هەموو هەوڵێک کە دەدرێت شەرت نییە بنبڕی دیاردەیەیان ئەوە بکە یان ئەو یاسایانەی کە هەیە بەنسبەت یان ئەو سیمینارانەی کە دەکرێت یان ئەو هەوڵانەی کە ڕێکخراوەکانی ژنانی دەدەن بۆ بنسبەت کەمکردنەوەی توند و تیژی، شەرت نییە بنبڕی توند و تیژی بکا بە یەکجاری، بەڵام دەتوانێت ڕۆڵی هەبێت تا ڕادێک لە کەمکردنەوەی توند و تیژی دژ بەژنان. بەڵێ، ئەوەی بینیتان وردەکاریەکانی ئەم بەڵێ هەژار ڕەشید پەیامنێریکە هێنێن. سوپاس بۆ زانیاریەکانت، سوپاس بۆ میوانەکەت.